گرنگترین شت لە ڕەوشدا بریتیە لە ڕاستگۆیی بۆ ئێمە کاتی خۆی ڕاستگۆییمان کردە شیعاری ئەم کەناڵی پەیام. لە دوازدەهەمین ساڵیادی دەستپێکردنی پەخشیدا بە ئامادەبوونی ئەمیری کۆمەڵی ئیسلامی و ئەندامانی ئەنجومەنی سیاسی و سەرکردایەتی کۆمەڵ مەراسیمێکی شکۆدار و شایەن بە ماندووبوون و دڵسۆزیەکانیان بۆ ڕۆژنامەنووس و ڕاگەیاندنکارانی کەناڵی ئاسمانی پەیام بەڕێوەچوو. بەڕێوبەری تۆڕی میدیایی کۆمەڵیش دەڵێت بەردەوام لە بەرەی گەلدا بوون و هیچ بەربەستێ نەیوەستاندوون. ئەوەی کە جێگەی خۆشحاڵی ئێمەیە لە ماوەی یانزە ساڵی ڕابردووە توانیومانە کەناڵێکی بەرپرس بین، کەناڵێکی ڕاستگۆ بین، ئەگەر نەمانتوانیبێ بە تەواوی هەواڵ و بابەتە سیاسی و کۆمەڵایەتیەکانە ڕابگەین، ئەوەی کە پێی گەیشتوین و دەستمان تێداوە توانیومانە ڕاستگۆیانە بیگوازینەوە. کەناڵی ئاسمانی پەیام لە ماوەی یانزە ساڵی ڕابردووە توانیوێتی و بەردەوام کاری بۆ ئەوە کردووە فاسیلەی نێوان ئیسلامخوازان کەم بکاتەوە. کەناڵی ئاسمانی پەیام مینبەرێک بووە بۆ تەواوی چین و توێژە ڕەسەنەکانی هەرێمی کوردستان. کەناڵی ئاسمانی پەیام خەمی تەواوی مسوڵمانانی لە کۆڵ گرتووە و بەردەوامیش لە کۆڵی دەگرێ. ئەو دروشمەی کەوا هەڵمانگرتووە ڕاستی و ڕاشکاوی لە تەواوی هەواڵ و بەرنامەکانی کەناڵی ئاسمانی پەیاما ڕەنگی داوەتەوە و مایەی پەسەندی هاوڵاتیان بووە. لە پای پاڵپشتی و پشتیوانییە بەردەوامەکانیان بۆ کەناڵی ئاسمانی پەیام، بەڕێوەبەری تۆڕی میدیایی کۆمەڵ خەڵاتی ڕێزلێنانی بەخشی بە ئەمیری کۆمەڵی ئیسلامی و ئەنجومەنی سیاسی و ئەنجومەنی بانگەواز و بەڕێوەبردنی کۆمەڵی ئیسلامی. لای خۆشیەوە مامۆستا عەلی باپیر ڕوو بە ڕۆژنامەنووسان و ڕاگەیاندنکارانی کەناڵی ئاسمانی پەیام وتی، کەناڵەکەتان دەنگی هەموو حەقویستێک بووە، ئەمەش بە ماندوێتی و لێبوردەیی ئێوە بووە کە پارەیەکی کەمی حەڵاڵتان بە زۆرێکی حەرام نەگۆڕیوەتەوە. کەناڵی ئێمە و کەناڵی پەیامە مینبەرێک بووە کراوە بۆ بەڕووی هەموو لایەکدا واوە خاڵی هێزی ئەم کەناڵە بووە بەڵام دیارە لەگەڵ چوارچێوەیە کە دەمانەوێت ئەم خەڵک وڵاتە بەرەو کوێ بەرین و دەمانەوێت چی تێبگەێنین ئەگە نامینبەرێکی ئازاد بۆ کراوە بووە و من ئێستاش کە متابعی هەندێک لە بەرنمەکانی دەکەم زۆر پێ دڵخۆشم هەر ئەو نەفەسی کە یەکەم جار پێی دەست بەکار بووە حەز دەکەم پارێزگای لەو نەفەسە کردووە و من دەستخۆشیتان لێ دەکەم بۆ ئەوە بۆیە من لێرەوە بە هەم بە ئێوە دەڵێم و هەم بە هەموو ئۆرگانەکانی دیکەی کۆمەڵی ئیسلامی دەڵێم کە لەگەڵ نەداری و هەژاریدا دەستەویەخەن لەگەڵ کەم ئیمکانیەتیدا دەڵێم ئەوە پێویست بەوە دەکا پیرۆزباییتان لێ بکرێ کە تەحملتان کردووە بە کەمێکی حەڵاڵ قەناعەت بکەن ڕازی بن چاوتان لە زۆرێکی حرام نەبێ کە خەڵکێکی زۆریش پارەی حرامی بۆ ڕشاوە بەڵام بەخوا بۆ دنیایان عیبداریە بۆ قیامەت چەند گوناهباریە. دواتر خەڵاتی ڕێزلێنان بە سەر کارمەندان و ڕۆژنامەنووس و ڕاگەیاندنکارانی کەناڵی ئاسمانی پەیام دابەش کرا. ئەمیری کۆمەڵی ئیسلامی لە کاتی دابەشکردنی خەڵاتەکان سوپاس و پێزانینی تایبەتی کارمەندانی کەناڵی ئاسمانی پەیامی دەکرد ئەوانیش بە شەوق و جۆش و خرۆشەوە و بەدەم وەرگرتنی خەڵاتەکانی ڕێزلێنان بەڵێنی بەردەوامی و پابەندی و ڕاستگۆییان لە کەناڵی ئاسمانی پەیام دەدا جەختیشیان لەوە دەکردەوە کە هیچ فشار و گوشارێک ناتوانێت لە پەیامی ڕاستی و ڕاشکاوی دووریان بخاتەوە. کەناڵی ئاسمانی پەیام وەکو یەکەمین کەناڵی ئاسمانی ئیسلامی کوردی لە ماوەی یانزە ساڵی ڕابردووی کارکردنیدا لە پاڵ گەیاندنی خەم و ژانی گەلەکەیدا و پاراستنی شوناسی ڕەسەنی کۆمەڵگای کوردەواری و هاوکاری هەژار و لێقەوماوان لە ڕێگەی بەرنامەی بەخشینەوە قوتابخانەیەکی دەوڵەمەندی کایەی ڕۆژنامەنووسی بووە بە جۆرێک توانیوێتی سەدان ڕۆژنامەنووس و ڕاگەیاندنکاری بەتوانا لەسەر بنەما و ئیتیکا ڕۆژنامەنووسیەکان پێبگەیەنێت کە ڕاستی و ڕاشکاویان کردووە بە بنەمای کارکردنیان. ڕاستی حەمامین کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.